سەرۆکی هەرێمی کوردستان و کەسی یەکەمی حیزبەکان لە بارەگای سەرۆکاتی هەرێمی کوردستان لە شاری هەولێر کۆبوونەوە و بڕیارێندا کۆبوونەوەکانیان بە شێوەی دەوری بەردەوام بێت تەوەری سەرەکی کۆبوونەوەکەشیان پرسی ڕۆژئاوا و کێشە ناوخۆیەکانی هەرێم و پەیوەندیەکانی نێوان هەولێر و بەغدا بوو. جەنابی سەرۆکی هەرێم ئەم کۆبوونەوەی بانگەوازی بۆ ئەم کۆبوونەوەیە کردووە و هەروەها جێگای تەقدیریشە کە حزبەکان هەموو ئامادە بوون لەسەر بەرزترین مستەوا و لەم کۆبوونەوەیە لە حقەتا باسی زروفی هەرێمی کوردستان پەیوەندی لەگەڵ بەغا و وەزعی ڕۆژاڤا وەزعی سوورەش بە تاکید کە ئەمڕۆ مەوزوعی ساعەیە باس کرا. ئەنجامی کۆبوونەوەکە بەو شکڵە بوو کە ئەم کۆبوونەوەیە بە شێوەیەکی دەوری ببەسترێت و ڕاو بۆچوون ئاڵوگۆڕ بکرێت دەربارەی کێشە ئەساسیەکانی هەرێمی کوردستان و ئەم کۆبوونەوەیە واجبی وەکو سەرۆکاتی هەرێم بۆی دەستنیشان کردووە بە دەرەجەی یەکەم ئەولەویاتی یەکەمی بەرژەوەندی باڵای هەرێمی کوردستان. لە کۆبوونەوەکەدا لایەنەکان ڕێککەوتن سکرتاریەتێک دروست بکەن بۆ هەر ئەگەرێک یان باردۆخێکی نەخوازراو ئەگەر بێتە پێشەوە پێویستی بە گفتوگۆ و ڕێکەوتنی لایەنەکان هەبێت کۆ ببنەوە هاوکات بڕیاردرا بۆ داکۆکیکردن لەسەر مافەکانی کورد لە بەغدا فراکسۆنە کوردیەکان هاوپەیمانەتی پێک بهێنن. دەربارەی پەیوەندییەکانی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ئیتیحادی کە تەوەرێکی گرنگی باسکردن بوو ئەوە بووە کە تواناکانی هەرێم یەک بخرێت و هەوڵ بدرێت بوو هەموو کۆک بوون لەسەر ئەوەی کە فیدراسیۆنی فراکسیونە کوردستانیەکان ئیتیلافێکی فراکسیونە کوردستانیەکان لە بەغدا پێک بهێندرێت و بە یەکەوە داوای مافەکانی گەلی کوردستان بکرێت لە مەسەلەی بودجە لە مەسەلەی چارەسەرکردنی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم بە پێی دەستور و لە هەر پرسێکی تر کە مافی هەرێمی کوردستانە. لە دوای شازدەی ئۆکتۆبەر ئەمە یەکەمین کۆبوونەوەی کەسی یەکەمی حیزبەکانی دەسەڵات و ئۆپۆزسیۆنی باشووری کوردستان بوو بۆ تاوتوێکردنی پرسە چارەنووساز و نیشتیمانییەکان، ڕەنگە یەکێک لە خاڵە باشەکانی بەردەوامبوونی ئەو کۆبوونەوانە لە یەک نزیکتربوونەوەی لایەنەکان بێت و کۆتایی بێنێت بەو شەڕ ڕاگەیاندنەی کە لە نێوان لایەنەکان جارجارە دروست دەبێت لە سەر ڕاجیاوازیان لە بەرامبەر ئەو پرسانەی کە دێنە پێشەوە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.